ئەوتراکە بەداواکاری ئێمەی مامەڕەشێ داوای کرۆ بە چاوان پێشکەشە بە میوانە بڕزگان و هەموو ئەوەدەمانی خۆشەویست یاڵا دەی ئەها ساڵتی بەرێ باوە ئەوە خۆشە ئۆی ئەزیزم نازارەکەم تەنیا تۆی چرای ماڵم ئۆی بەو هەموو بێوەفایەت ئێستەش خۆش بەوەی زاڵە کۆ تۆ بوویتەوەی فڕین و خۆشە شکانت باڵم ئۆی ئەستەکەی لە دووری تۆ پێدەکەنم خۆشحاڵم کۆ نازانی لە دووری تۆ سەرگەردان و ئەوداڵەیە کۆرە هێلانەی دڵ من ڕووخان تۆ بێ ڕووخەڵم ماڵە ئۆی بۆ ئەوەی لە بیر کرێم بۆ ئەوەی لە بیرت کەم هەموو شەوێک خەیاڵم خەیاڵیشم بێسوودە بەس تۆ دێیتە خەیاڵم بۆ نایای خەمی دڵم بڵێ هاتی ڕای ماڵە گۆرە بۆ هێمەی مامەڕەشە دەنگم دێ وەک لاپاڵە گۆرە بەرزان کۆی لێرەیە بەناسینی خۆشحاڵە گۆرە هەر بەوا کۆژەلالی خۆشمەوێ وەکو خاڵم لە بۆ بەرزان کۆیە لە بۆ بەرزان کۆیە دانیشتووە لە پاڵم ئەوە جوانی بۆ دەڵێم دەنگم دێ وەک لاپاڵە ئۆی شعر و بەستە و گۆرانیم بە باڵاتە دەخوێنە ئۆی لە وەسفت بێزار نابم ناوەسمدا نامێنێ ئۆی دڵ بۆ تۆ لێنەدا لە سینەم دەری دێنێ کۆرە عەشق و ئەبین و جوانیم لەگەڵ تۆدا پێک دێنم با لە یەکەم دیدارمان بۆمت بۆ داژیر سێنم وعد و بەڵێنت پێدەم لەگەڵ تۆیا ببێنم کۆرەگەر لە سێدارەشمدان لا نادەم لە بەڵێنە کۆرە هۆگرت بووم نەمزانی تێکەڵ بووی لەگەڵ خوێنە کۆرە بەرزان کۆی لێرەیە خۆمی لەبەر دەمرێنێ کۆرە ئەوەی دوشمنی تۆیە سیدودگانی دەشێنە کۆر لە لای مەجید کۆیما وەک نێرەکەو دەخوێنم لە لای مەجید کۆیما وەک نێرەکەو دەخوێنم هێمەی مامەڕەشە میوانان بەخێردێنم کۆرەکانی عەلی ئێرانی بۆ عەلی ئێرانی بۆ عەلی ئێران سڵامم دەگەێنم هەر بۆ عەلی ئێرانی سڵامم دەگەێنە بۆ شێخەی برامە زۆ فۆرت بەخێردێنم شێخا بەریتانی ئەو شەو بەخێرت دێنم دەڵێ بۆ میوانەکان ناویێرە بۆوان دێنێ لێ بەزیاد بێ کاکە شێخەی خۆشەویست بەڵێ بۆ میوانەکان لێ بەزیاد بێ یاڵا یاڵا سلااو لەو کۆڕە سلااو لەو مەجلیسە یاڵا بەزیاد بێ لانی کاکە بەرزان کۆیۆڵێ بۆ مەجیدی برام بۆ مەجید کۆی ماڵیەوە لێ بەزیاد بێ I love you یاڵا
ئۆی ڕێگای خوور بەدە پێوەم خەمم نەکرێ پێوانە ئەی سەرگەشت و سەر شێواوم ژینم دڵی زیندانە فرمێسکی چاوەکانم دڵ هیزۆگە و بارانە بێجێگا و پەناهەندە و ماڵەکەم کاو لە خانە ئەی خۆشی سەردانم ناکات کە هەمێنە و نیشانە قەتیزم لە نێو خەمان ئەمە ژینی ێژانە لە تابلۆی خەم دراوم کەوتوم بەسەر چاوانە پاییز هات و بەهار ڕۆی وەرهەنمی بێڕەحمانە بۆیە بەسەر ڕاتی من گەورەترین داستانە ئاوشە سڵاو دەنێرە تایبەت لە بەو کۆیانە پایەدار بێ عەشیرەت بۆ ئامۆزای بەرزانە پایەدار بێنە ناڵێ بەرزان لێی دەم مەردانە گەعدەی خۆمانە جەمانە نیە بێگانە بۆ خولە خەتەرە نادێک لەو برایانە یادی کارە سواتە و نادی کاک سامانە بۆ سامان شۆڵمەشی ئەو شوان بەئی لێ ژوانە بۆ سامان شۆڵمەشی ئەهلی چەمچەماڵیانە هێمەی مامە ڕەشە هەرچی لێرم میوانە پایەدار بێنە ناڵێ بۆی دەڵێم لەو بەندانە بۆ پێسوونی جافا سڵاو بێ لەو جافانە ئەوە جوانی بۆ دڵێم بەرزان لەی دەم مەردانە نادی بلا گورگەیە نادی بلا گورگەیە بۆی دەڵێم لەو بەندانە بەچیت کۆی لێرەیە تا بڵێی خانەدانە کۆر هەروەی ئەمەی نووریە بەخۆ بەو برایانە برە لێیدە بە شادی لێیدا چونکە عەدەی کۆیەکانە کورە بۆ هێمەی مامە ڕەشە میوانداری لێ جوانە قەدری بەندەی زانیوە لە وڵاتی ئەندەرانە بۆ مەجید کۆیە زانن دۆست و بێگانە بەرزان کۆی لێرەیە بەرزان کۆی لێرەیە هەدەڵەی مەمی ئالانە بەرزان کۆی لێرەیە هەدەڵەی مەمی ئالان ئەو کەسەی کە ژێتیەش وەڵڵی لە ژیانە ئەو کەسەی کە ژێتیەش وەڵڵی لە ژیانە دەبێ مەمنونی تۆ بێ و دەبێ کەوشت بۆ دانە کاک بەرزان دەدوێنم بەڕاستی خانەدانە بۆ شێخەی باسەڵێم شێخی ناو شێخەکانە بۆ شێخەی باسەڵێم شێخی ناو شێخەکانە خاچێکی لە دەرەوەیە و ئەوەی تر لە زیندانە برە شێخە بەسە تاقەتی سڵح و سڵحکاریمان نەماوە یاڵا بەزیاد بکاکە بەرزان کۆی یاڵا بەرزان مستەفا لە شەی سڵاوێن لەبێ کاکە شێرەی ئەحداس شێرە جامعادی تۆیە سڵاوی لەبێ نانی کاکە شێخەوە بۆ هێمەی مامە ڕەشە ماڵیەوە هەر بەژین کاکە بەرزان کۆی کاکە مەجید کۆی یاڵا چۆنەوەش خەجاران سەرپاک دیێناژان چۆنەوەش خەجاران سەرپاک دیێناژان بۆ ساتێ لە چێشوان دڵدارن لە خۆتۆرە بۆ ساتێ لە چێشوان یا دڵدارن لە خۆتۆرە زامن بریندارانە شۆریارم لە شارانە زامن بریندارانە شۆریارم لە شارانە چۆنە بێنت بینەوە چۆنە بێنت بینەوە ئەهەمێزم گردۆتەوە هەرامم لە خۆتەوە دەیبانم ڕم لە سوێتە ژان بابم ڕم لە سوێتەوە سڵاوی لێبێ فەرهاد کەرکەوشی سڵاوی لێبێ کاکە فەرهادی بەڕێز شێ هەیە بێنای بۆ شەمێک نێوانە بێ شێ هەیە بێنای بۆ شەمێک نێوانە بێ دایمەن دەست شێوا تاوێ لە خۆشی لەبێ دایمەن دەست شێوا زامن بریندارانە شۆریارم لە شارانە زامن بریندارانە شۆریارم لە شارانە چۆنە بێنت بینەوە چۆنە بێنت بینەوە ئەهەمێزم گردۆتەوە ئەهرامم لە خۆتەوە دەیبانم ڕم لە سوێتەوە
کاکە ئیسای کەرکۆشی بەخێر بێ بیری لەسەر ڕۆسی ماماڵەوە بیری لەسەر ڕۆسی ماماڵەوە گەچم وا ڕۆیی بەرزا کردی مەڵاوە خۆری تەمانێ بەرگەی پێچاوە خۆری تەمانم مەجید بەرگەی پێچاوە ئەوەی خۆمان برتليان الدايا وبارانوا إلى زوالي إلى زوالي إلى زوالي رولا زوالي لدى استمروي قدري نزالي لدى استمروي ما قدري نزالي أبوي ما سبب أخوامنيش كوشو كنارا جاي غريبة يا كوشو كنارا بيري لسروس ما مالاوا بيري لسروس ما مالاوا قنجي موادروا لك مالاوا خوري تماني مواد بيا خوري تماني مسجد واد بيا صلاة بك هي ما إمام الرشاد صلاة لارتي شب شمالية دارو بردي شب شمال مازدكم يلا أوي اشتاوي أنا كاني توم هلم قلت وأنا لا يخوم هركات يا سيري أنا كم شاو سورة وخمخوم ساكن لبيتوي نازانم كوش يبرو وي دل دارك ونازانم خفتو بياخد خم دل دارك ونازانم خفتو بياخد خم تو ورو باوشم خبي هردوك معنا خو قرباتا اوي برسان كوي ليريا بشي براي خو بو مجيد كويا لسرو بس ما يدرون بو مجيد كويا لسرو بس ما يدرون بو هي ما إمام الرشا براي الشير وقلم بو هي ما إمام الرشا براي الشير وقلم بس يا دي مالي هوا همرو برسان كوي خميك مانيا بفارس صار رجنامي نبا باون نبا هاون بويا قدري خوش إنسان تان بقرن